کێشەی دەرمان تاوان کێشەکەی دەرمان یەکێک لە کێشەکانی دەرمان بریتیە لە دابینکردنی شایستە داراییەکان بۆ کۆمپانیەکان. ئێمە لە ڕووی تەخسیساتەوە کێشەمان نییە، بەڵام بوونی کاش لە بانکەکان و ئێمەش پاڵپشتی ئەو داواکاریانە دەکەین لەگەڵ بەڕوبرای تێکشەکانی دەمسی داواکاریمان بەرز کردوتەوە بۆ وەزارەتی دارایی. هیواداری وەزارەتی داراییش بتوانێت شایستە داراییەکان لە کاتی خۆیدا و بەپێی ماف و شایستەکان بۆ ئەوانەی کە دەرمان دابین دەکەن بەدڵنیاییەوە ئەمە گرینگە، چونکە بەڵام دەمێ ئەوش پێ بڵێم کە دەرمانە گرنگەکان ئەوانەی کە پێداویستی ئەمەلیاتەکانە، پێداویستیەکانی ژوورەکانی ئیستیقبالی تەواڵیە، ئەو دەرمانانەی کە گرنگە بۆ ژیانی مرۆڤ بە دڵنیای ئەوانە لە پێشینەی هەموو شتێک دەبێت.